کمپانیای گوگل برنامه‌ای نوێی بە ناوی یوتیوب گۆ بڵاو کردەوە کە کاریگەرێکی زۆر گرنگی تێدایە. ئەویش تەماشاکردنی ڤیدیۆکانی یوتیوبە بەبێ پێویست بوون بە ئینتەرنێت. هەندێک کات پێویستمان بە تەماشاکردنی ڤیدیۆیەکی دیاریکراوی یوتیوب هەیە، بەڵام ئینتەرنێتەکەمان هێندەی پێویست خێرایی نیە یاخود کێشەی دیکەی ئینتەرنێتمان هەیە. ئەم کارەش دەبێتە لەمپەر لە بەرامبەر تەماشاکردنی ڤیدیۆی یوتیوب. بۆ چارەسەرکردنی ئەو گرفتە، گوگل بەرنامەی یوتیوب گۆ پێشکەش بە بەکارهێنانی دەکات. بەڕێوەبەری فەرمی یوتیوب ڕای دەگەیەنێت. هۆکاری سەرەکی بڕیاردان لە سەردروستکردنی و بەرنامەیە بەم شێوەیە بووە. هەلێک ڕەخسا بۆ ئەوەی سەردانی هیندستان بکات لە نزیکەوە ببینێت چۆن خەڵکی ئەو وڵاتە چێژ لە یوتیوب دەبینن. گەنجێکی بینیوە یوتیوبی بۆ بینینی زۆرانبازی ئازاد بەکاردەهێنێت. ویستی ڤیدیۆیەکی پەسەندکراوی خۆی پیشان بدات، بەڵام بۆی دەرکەوت باڵانسی پێنەماوە بۆ ئەوەی ڤیدیۆکەیان پیشان بدات. لەوێشەوە ڤیدیۆکەکە دروست بوو. بەداخەوە ئەو کێشەیە تایبەت نییە بە تەنها وڵاتی هیندستان، بەڵکو خەلکانێکی زۆر لە سەرانسەری جیهاندا گرفتی خاوی و بەردەست نەبوونی ئینتەرنێتیان هەیە. بەڵام ئایا چۆن ئەو بەرنامەیە وا دەکات بەبێ بەکارهێنانی ئینتەرنێت تەماشای ڤیدیۆ بکەیت؟ بەڕوونی و سادەیی ئەم بەرنامەیە یارمەتی دەدات ڤیدیۆکانی یوتیوب سەیڤ بکەیت و دواتر تەماشایان بکەیت. لەوەش گرنگتر ئەوەیە ئەو ڤیدیۆیانە لە میمۆری مۆبایلەکەتدا سەیڤ نابێت، واتە بۆ شای میمۆریەکەت ناگرێت، بەڵکو لەسەر بەشێکی تایبەتی بەرنامەکە سەیڤ دەبێت. لەوەش گرنگتر ئەوەیە ئەم بەرنامەیە یارمەتی دەدات بە بێوەستان تەماشای ڤیدیۆکانی یوتیوب بکەیت، هەتاوەکو ئەگەر ئینتەرنێتەکەشت خاو بێت. بەرنامەکە لە ئێستادا لە گوگل پلەیدا تەنها لە هیندستان بەردەستە، بەڵام دەتوانیت لە براوسەری ئینتەرنێتەکەت ناوەکەی بنووسیت و داونلۆدی بکەیت. بۆ بینینی ڤیدیۆی زیاتر، سەبسکرایبی کەناڵی یوتیوبی دوا ڕۆژ نێت بکەن.